گیان بەیانی بەخێر باش سەرچاو، دکتۆر بەخێر گیان بێ. سەرچاوان زۆر بەخێر بێی بەخێر بێ، سەرچاو بەخێر هاتیت زۆر فەرموو بەخێر بێ، زۆر دکتۆر بەخێر گیان. بێی. دووبارە بەخێر بێ دکتۆر. زۆر سپاس. بەخێر بێی ئاڵە باشە. دکتۆر. زۆر سپاس بۆ. زۆر بەخێر بێی دکتۆر. کە وڵی با لەوە دەست پێ بکەین کاڵە ئینزلاق لەگەڵ بڕبڕەی پشت جیاوازیان هەیە؟ لەگەڵ خۆی گوێم، کێشەکانی. پێشتر لە مناقەشەکەیەوە گرت بەڵێ. لە ژووری کۆنترۆڵەوە. ئینزیلاق کەلیمەیەکی عەرەبیە. عەرەبیە. مەبەستی چییە؟ خزان. خزان. بەڵێ، ئینزیلاق خزانە، بەڵام ئێمە هەمومان یعنی کە ئەو term ە زۆر هەڵەیە لە بینی ئێمەیا باوە. مثلەن چارەخوازێ بۆ لاویان کەسێکی اعتیادی کە قسە لەگەڵەکە هەڵێ وڵا دکتۆر من فەقەراتمە. خۆی فەقەراتەکە کەلیمەیەکی عامە، هەمومان فەقەراتمان هەیە هەمومان، چونکە فەقەرات وشەیەکی عەرەبیە، هەر بامان شێوە مانای بڕبڕەی بڕبڕەیە. پشتم هەیە. وەک وایە بالضبط بڵێ بڕبڕەی پشتم هەیە. ئێ بەڵێ، هەمومان بڕبڕەی پشتمان هەیە. ئەنی کەلیمەکە هەڵەیە، هیوادارم ئەو کەلیمەیە هەر نەمێنێ، ینی کەسەکە بزانێ کێ بۆ لاو ئازارەکە مەسەلەنیان دکتۆرەکەی تێیگەیانبێ کە ئازارەکە ئایا ماسولکەکانی پشتێتی، بەستەرەکانی پشتێتی، جومگەکانی پشتێتی، جومگەی بینی بڕبڕەکانە، یاخود کێشە لە دیسکی بینی بڕبڕەکانە. ئێمە خزان لە دیسکەکەیا ڕوئەیە، ئەنی ئێمە هەمووی بڕبڕێکمان هەیە لەگەڵ بڕبرێکی کەیا لە بینیانە دیسکێ هەیە. ئەو دیسکە تقریبان کڕکڕاگەیە، ناوەڕاستەکەی مادەیەکی جیلاتینە، کە ئەو مادە جیلاتینەیە ئەخزێ، ئەوەیە ئینزیلاق دروست دەکات. باشە ئەی چۆن دکتۆرە ڤین بۆ نمونە جیاوازیە بکەین لە نێوان ئازارێکی ئاسایی پشت لەگەڵ ئەم خزانی دیسکەی بڕبڕەی پشتەکە پێڵەن ئینزیلاق؟ بەڵێ، زۆربەی جار ئازاری خزانی دیسک ئازاری دەمارە بۆ دروست دەکات. ئازاری دەماریش وەکو ئازارێکە یعنی لە شوێنێکەوە ئەڕوا بۆ شوێنێکەوە. بۆ نمونە ئازارەکە واییە بێ لە پشتەوە یەتە ناوەڕاستی سمتەوە و ئەچێتە ڕانت و ئەچێتە قاچ و یعنی حتا لە پێیەکانیشە. ئەمە ئازاری ئینزیلاقە، ئازاری خزانە، ئازاری دیسکە. واتە لە یەک شوێنانە. لە یەک شوێنانە مێنێ، وەکو چۆن تەلی کارەبا لە شوێنێکەوە بۆ شوێنێکە، چونکە ئازاریدا وەکو تەزوێ ئەڕوا. ئونجا لەگەڵ یا سڕبوونی لەگەڵایە، مێروولەکردنی لەگەڵایە، ینی تەنیا ئازار نییە، جۆری ئازارەکە تونگە زیاتر، یعنی با جارێ وەکو چەقۆی یەت لەم سەرەوە بۆ ئەو سەر هەستی پێەکەی. ئەمە زۆر باوە دکتۆر یان باوی تر هەیە؟ لە ڕاستیا ئەوەی زۆر باوە ئازاری میکانیکیە. میکانیکی؟ ئازاری میکانیکی چییە؟ لە پشتا ئەو ئازارەیە کە بەهۆی ماسولکە و بەستەرەکانی پشتەوە بۆ دروستە بێ، لە ئەنجامی چییە؟ خراپ بەکارهێنان، وەکو لانە خانوتی lifestyle ی خراپ، مەسەلەن دانیشتنێکی زۆر، وەستان بە پێوێکی زۆر، دانیشتنی هەڵا، نووسنی هەڵا، وەرزش نەکردن، ئەمانە هەمووی ئازاری میکانیکی بۆ دروست دەکەن. ئەم ئازارە میکانیکیە لە پشتا چۆنیە؟ زیاتر ئەنی هەستەکەی ئازارەکە نەجوڵاوە. ئەی هەمومان تقریبان لەوانەیە بەهۆی lifestyle ی ئێستامانەوە نەوە ئازارەمان هەبێ. سەیرەکەی ئازارێک لە پشتا هەیە ناجوڵێ، یعنی لە شوێنی خۆیەتی و لەوانەیە بە بەردەوامی هەو بێ، لەوانەیە بە جارێک کەم کاتەوە، بە جارێ زیاکە. مەسەلەن سەیرەکەی 3-4 سەعات دانیشە، ئەگەر دانیشتنەکە بە تایبەتی هەڵە بێ، کە هەڵە سی سەیرەکەی پشتێشێ، بەس ئازارەکە ناجوڵێ، یعنی لە شوێنێکەوە ناڕوا بۆ شوێنێ. دانیشتنی هەڵە چییە؟ دانیشتنی هەڵە هەموو کەسێ ئەبێ، یعنی پشت ئێمە هەموو کەسێ لە پشتە 37 دەرەجە قەوسیمان هەیە. تۆ ئەبێ بە شێوەیەک بەڕایکی، مەسەلەن من ئێستا ئاوای چۆن دانیشتم، ئەبێ ئەم ڕێکیە بپارێزم بۆ ئەوەی ئەو قەوسیە بپارێزم. بەڵام مەسەلەن بۆ نمونە من فترەیەکی زۆر ئاوای دانیشم، فترەیەکی زۆر ئاوایی دائەنیشم، ئەمانە ئەو قەوسیەی پشتێگەیەن، ماسولکەکان کێشی زیایان ئەچێتە سەر، ئەمە وا ئەکا لە پشت و لە ملیشا بە هەموو جۆرێ هەردووکی ئەو قەوسیەی پشت تێک ئەچێ، ماسولکەکان گرژە بن، قەوسیەکە تێگەیەن، ئەو کاتە هاوسەنگی لەش نامێنێ، لەبەر ئەوە کە هاوسەنگی لەش نەما ئازارە بۆ دروست دەبێ. باشە دکتۆر، بۆچی زۆر کات لە ڕابردووە هەر گوێبیستی کەسە بەتەمەنەکانە بوون کێشەی بڕبڕەی پشت و ئازاری ئێسک و جومگەکانیان هەبوو، بۆ ئێستا گەنجانیش بە دوور نین لەم ئازار و کێشانە؟ بەڵێ، زۆر زۆر، یعنی لە ئێستایا هۆکار زۆر زۆرە. با لە یەکەمیانەوە دەست پێ بکەین کە lifestyle ە هەڵەکەیە. مەسەلەن ئێمە ئەڵێین ئەوسا خەڵک زیاتر ئیشیشی کردووە، بە دەستی ئیشی کردووە، مەسەلەن ئەم کشتە هۆکارانەی کە یارمەتی دەرن نەبووە. بەڵام لە ڕاستیە بۆ ماوەیەکی زۆر یەکەمیان نووستنیان ڕێک بووە. نووستن زۆر زۆر کاریگەریەکی هەیە، یعنی کاریگەری خراپی هەیە بۆ دروستبوونی ئازار. ڕێک لە کاتەکانی نووستنە یان لە؟ شێوازی ئەو لە جێگا و هەردووکیا نوێنەی بەڵێ کە لە لەسەری هەردووکیا ئەخەوێ. لە هەردووکیا لە هەردووکیا. بەڵێ لەبەر ئەوەی تۆ کە کاتەکان ئێستا گەر بە یانی بە گشتی سەیری کەین گەنجی ئێمە زیاتر دوو سێی شەوە خەوێ ڕاست. و سەعات چەند هەڵەسێ؟ دوانزەی نیوەڕۆ یان ئەگەر دەوام نەبێت تەبعەن یانزەی نیوەڕۆ هەڵەسێ ئەمە چییە کاتژمێری بایۆلۆژی لەشی تێک ئەیە ئەم کاتژمێرە بایۆلۆژیە کە تێک ئەچێ کۆمەڵێ هۆرمۆن کەمە بێتەوە لە لەشیا مەسەلەن سیرۆتۆنینە نۆرپینیفرینە ئەمانە کە کەمەبنەوە لە لەشیا زووتر هەست بە ئازارەکە ئەمە یەکێکیان کە خەوتنە دووەمیان خواردن یانی ئەو خواردنانەی ئێمە ئەیخۆین بە گشتی زۆربەی جار یعنی کۆن خواردنەکانیان زیاتر ئۆرگانیک بووە شتێ بووە یعنی هینی کیمیاوی تیانە بووە fast food مان نەبووە ئەگەر بیر لێکەین و fast food هەر نەبووە یعنی ئەمانە fast food و ئەمانە کەن یان خواردنی معلب کە nitrate ی زۆر ڕێژەیەکی زۆرتیایان ئەو خواردنانەی لە چەوریەکی زۆرە کە fast food ەکانن سوورەکرێنەوە ئەمانە هەمووی کاریگەری خراپیان هەیە بۆ نمونە بۆ ئازاری پشت وشکبوونەوەی دیسکەکە دروست دەکەن. باشە یەک پێش تەبڕم قسەکە ئێستا لانە باسی security زیاتر لە جارانە ئەوەی کە ئەمان بینی لە کەسە بەتەمەنەکانە ئەم بابەتانەمان نەبینی خۆ جاران هەندێک خواردن هەیە ئەم fast food ەی ئێستا نەبوو وانە ئێستا کە دەمیشانەکەی تۆ ڵێمە بە گەنجی خواردنی باشمان خواردووە خواردنی تەندروستمان خواردووە بەڵام هەستەکرد نەخۆشیەکانی بڕبڕەکانی پشت لە تەمەنێکی زۆر درەنگا لێیانی ئەیا. پێت وایە ئەوانەی جاران بەشێکی هۆکاری هەڵەگرتنی زۆر جار پڕدانە هەڵگرتنی شتێکی قورسایی بووبێت تووشی ئەو حاڵەتانە بووە یان چوزانم خراپ خەوتن بووبێ هەندێک بابەت بووبێ هۆکە تووش بووبێ نۆک وەکوی ئێستا کە زۆر زۆر باوە سەیرەکەی بە گەنجیش تیایە بڵاوە. بالفعل کاک ئاری گیان شتەکە چۆنیە ئێمە هەموومان لە تەمەنێکا لە دوای تەمەنێکەوە بە تایبەتی لە ئافرەتانا دوای 45 ساڵ لە پیاوانا دوای 55 ساڵ تووشی ئازاری پشت دەبین. بۆچی تووشی ئازاری پشت دەبین؟ لەبەر ئەوەی ئێمە جومگەکانمان بڕبڕەکانمان پیرەبن کە پیر ئەبن احتیمالە ئازاری پشتمان بۆ دروست بێ بەڵام خۆی ئەوەی نۆرمەڵ نییە تۆ لە تەمەنێکی گەنجیە ئازاری پشتێ هەبێ لەبەر ئەوەی کێ لەوانەی کە یعنی سەبەبە دروستکردە هەڵگرتنی شتی شت بووە بە ڕێگایەکی هەڵە یەکێکی لەوانە بە تەمەن بوون بۆ یعنی تۆ لەوانەیە دوای تەمەنێ لە دوای 55 ساڵی لە پیاوانە تەمەنی جومگەکان یعنی ئازاری جومگەکانیان بۆ دروست بێ بە سەوەفانی جومگەکان یان پیربوونی بڕبڕەکان ئەمە عیلاقەی هەیە بە تەمەنەوە بەڵام تۆ هەر لە تەمەنێکی گەنجەوە مەسەلەن تۆ سەیرەکەی 25 ساڵە ئەڵێ وەڵا لە تاو ئازاری پشتم خەوم لێ ناکەوێ ناتوانم دانیشم ئەمە ئەبێ هۆکارێکی یعنی هەبێ کە عیلاقەی بە lifestyle ەکەوە هەیە جگە لەوەی کە هەندێک کەس لەوانەیە ئیشەکەیان قورس بێ یان لەوانەیە بە شێوازی هەڵەش هەڵگرن یانی ئەوانە کە ئەزێتی پشتیان ئەیەن. ئەوە لە چارەسەرەکانا دوای باسێکی بکەین. باشە دکتۆر ئەڤین بۆچی زۆر کات بۆ نمونە کەسەکان گوێمان لێ بێ ئەوانەی کە کێشەی بڕبڕەی پشتیان هەیە ئەڵێ کێشەم لە دیسکی یەک و چوارا هەیە یان یەک و چوار زۆر بەربڵاوە بۆچی کێشە لەم دوو دیسکایە دروستە بێ زۆر؟ بەڵێ ئێمە خۆی ئەمەوێ ئەوەش ئەو ڕوونکردنەوەیش بەم ئێمە کە ئەڵێین یەک و چوار ئێمە ناومان هەیە بۆی مەسەلەن L one مان هەیە، L two مان هەیە، L three مان هەیە، L four مان هەیە، five مان هەیە، S one مان هەیە. S one چییە؟ یانی خواری خوارەوەیە. ئەجا ئەو یەکە لە یەکە نییە، L یەک نییە، S یەکە. خواری خواری خوارەوەیە. بۆچی لەو دوو بڕبڕایە؟ لەبەر ئەوەی کێشی لەش زیاتر لەسەر ئەو بڕبڕانەیە. هەموو کێشی لەش قەڵەوەکان ڕەنگە ئازاری ئەو بەڵێ بەڵێ بە تایبەتی ئەو کەسانەی کە کێشی لەشیان زۆرە کێشێک یانی بارستایەکی زیایە ئەخەنە سەر ئەو بڕبڕانە لەبەر ئەوە ئیحتیمالی ئەوەی تووشی خزان بن لەو دیسکانەیە زۆر زیاترە ئێمە کە فشاریش ئەکەینە سەر پشتمان مەسەلەن ئەمەوێ ئەم مهینە هەڵگرم ئەم گوڵانە هەڵگرم باشە بە شێوەیەکی هەڵە هەڵیەگرم کە هەڵیەگرم لە فشار خستنەکە فشار ناخەمە سەر بڕبڕەکانی سەرەوە فشارە خەمە سەر بڕبڕەکانی خوارەوە لەبەر ئەوە عادەتەن خزان لەو بڕبڕانەی خوارەوەیە مەگەر بە ڕووداوی هاتوچۆ یان کەوتنە خوارەوە یان مەسەلەن هینێ یعنی تووشی پێکانێ بیت لەوانەی سەرەوەیە تووشە بێ ئەگینا زۆر بە دەگمەن لەوانەی سەرەوەیە تووشە ئەبێ. ئەوانەی سەرەوە زیاتر چییە دکتۆر؟ ئەوانەی سەرەوە مەسەلەن مۆبایل و ئایپاد و ئەم بابەتانەیە؟ نەوەڵا وەکو وتم یان یعنی کەوتنە خوارەوەیە یان ڕووداوی هاتوچۆیە یان پێکانێکە مەسەلەن لە پڕ بەرە ئەکەوێ شتێکە بەرەکەوێ تووشی دیسکی سەرەوە بکە. دیسکی ئەینا خوارەوە زۆرتر لە ئاکات. خوارەوە کێشە زیاتر دروستە بێ. لە دیسکی خوارەوەیە. ئینزیلاقیشە لە خوارەوەیە وەنیە؟ نا لە هەموویا ڕوو ئەیا چونکە تۆ لە هەموو بڕبڕەیەکە بەینی بڕبڕە و بڕبڕەیەکە دیسکی هەیە لە هەموویا ڕوو ئەیا خزان بەس بە زیاتر لەوانەی خوارەوەیا ڕوو ئەیا لەبەر چی؟ لەبەر ئەوەی بارز یانی باش. کێشەکە زیاتر لەسەر ئەوە. باشە دکتۆرە ڤین ئەگەر بۆ نمونە خزانێک لە بڕبڕەکانی سەرەوەیا ڕووبات بەڵێ. چارەسەر نەکرێت ئەگەری هەیە ئەم خزانە بۆ بڕبڕەکانی تریش بگوازرێتەوە؟ نەخێر ناگوازرێتەوە بەس لە ڕاستیا خزان لە بڕبڕە لە دیسکەکانی سەرەوەیە با وا بڕێم لە بەینی دیسک چونکە خزان لە دیسکا ڕوو ئەیا باشە. خزان لە دیسکەکانی سەرەوەیە مەترسی زیاترە بۆچی؟ لەبەر ئەوەی زیاتر لەسەر دڕکە پەتکە. ئێمە لە بڕبڕەکانی خوارەوەیە لە دیسکەکانە کە خزان ڕوو ئەیا بڵێن ئەو pressure ەیان ئەو زەختە لەسەر دڕکە پەتک نییە لەسەر ئەو ڕیشاڵی دەماریانەیە کە لە دڕکە پەتکەوە دەرەچن بەڵام لە بڕبڕەکانی سەرەوەیە چونکە ئێمە لە L یەک و L دووە یعنی لە یەک و دووە دڕکەپەتک تەواو ئەبێ ڕیشاڵەکان ئەمێنێ کە لێوەی دەرئەچن لەبەر ئەوە گەر لە چوار و پێنجا تووشی خزان بیت ئەو مەترسیەی نییە بەڵام مەسەلەن لە T دوانزە لە L one ە یعنی لە L ێکە تووشی خزان بیت ئەمە مەترسی زۆرە لەوانەیە خوانەخواستە تووشی شەلەلێکە. باشە دکتۆرە ڤین بەڕێزت باست لەوە کرد وتت بۆ نمونە لە تەمەنی گەنجانیشا ئەگەری ئەوەی هەیە کە ئەم جۆرە کێشانە لە بڕبڕەی پشتی گەنجەکانیشمانا ڕووبات ئایا بە تەنها پەیوەندی بە lifestyle ەوە هەیە بۆ نمونە ئەم گەنجە شێوازی ژیانی هەڵەیە چوزانم ئەو شتەڵگرتنانی کە تۆ باسی لێواکی بە هەڵە هەڵی گرتووە یاخود زۆر کات بۆ ماوەیش ئاری زۆر کات بیستومە دایکەکە ئەڵێ کوڕەکەم بۆیە تووشی ئەم خزانی دیسکە بۆ باوکیشی وەختی خۆی وابوو یانی بۆ ماوەی ئەگەری هەیە کام کێشانە لەو کەسانەیە دروست کات؟ نەخێر بە هیچ جۆرێ بۆ ماوەیی تەنها لە یەک حاڵەتا بۆ ماوەی کاریگەری هەیە ئەویش ئەو کەسانەی کە ئەو کەناڵەی دڕکەپەتکی پیا ئەڕوا خۆیان تەسکە یانی هەر کە لە دایک ئەبن تەسکە. لەبەر ئەوە بە کەمترین فشار کە دیسکەکە بێتە دەرەوە تووشی خزانێکی زۆرە بن و نیشانەی زۆریان بۆ دروست دەکا تەنها لەو حاڵەتە ئەگینا شتێک نییە ینی ئازاری پشت شتێک نییە بۆ ماوەی بێ مەسەلەن سەیرەکەی لە هەموو عایلەکە ئازاری پشتیانە بێ نەخێر بەڵام lifestyle ی خراپ لە لەوانەیە تەسیری هەبێ بۆیە وای دەرەکەوێ مەسەلەن سەیرەکەی عایلەیەک زۆر هەمویان کێشیان زۆرە عایلەیەک هەمویان خواردنیان یعنی چەوریە و ئینە چا زۆرە خۆنەوە جگەرە کێشن سەیرەکەی مەسەلەن ئەو خوانەی لە عائیلەکەیا هەیە کاریگەری هەیە مەسەلەن سەیرەکەی خێزان هەیە بە عام هەمووی وەرزشەوانن ئەوانە کەمتر ئازاری پشتیان هەیە بە عام خەوتنیان ڕێکە ئەوانە هەمووی کاریگەریە وەکو بۆ ماوەی تەنها لەو حاڵەتەیا کاریگەریە. دکتۆرە لای خۆمان شتێکی یانی قسەیەکی باو هەیە ئەڵێ ئازاری پشتم یاوێتی لە ئەژنۆم ئەژنۆم یاوێتی لە پشتم. ڕەبتیان هەیە یانی هیچ هیچ پەیوەندیەکیان هەیە؟ لە ئازاری دەمارە ئەویش ئازارەکە نایاتە پێشی ئەژنۆ بەعزە جارێ ئازاری پشت لەوانەیە بیاتە ڕان بیاتە قاچ بەڵام بە عەکسەوە بە هیچ جۆرێ ئەنی شتی وا نییە بڵێ ئازاری ئەژنۆم هەیە ئەیاتە پشتم نەخێر بە هیچ جۆرێ بەڵام وەکو وتم دەمار یەعنی ئازارێک هەیە ئازاری دەمار کە پێوترێ neuropathic pain ئازارەکە بە پێی ڕێڕەوی دەمارەکە ئەڕوا مەسەلەن ئەم دەمارەی لە پشتمەوە دەرەچێ وەکو تەزوویەکی کارەبا وایە بە چ شوێنێکا بڕوا لەوانەیە ئازارە لەو شوێنەیا بۆ دروست بێ بەڵام لە خوارەوە بیاتە سەرەوە نەخێر بە هیچ جۆرێک شتی وا نییە. دکتۆرە شتێکی تر هەیە ئەویش زۆر کات ئێمە لە کاتێکا کە ئازاری پشتمان یاخود هەر بەشێکی جەستەمانە بێت ی ئێسکمان بە تایبەت حەزمان بەوەی کە کەسێک بمانشێلێ یاخود لە پشتا زۆر کات بینیومە پشتیان تەقانوە ئەم شێلان و ئەم تەقاندنە چ کاریگەریەکی هەیە لەسەر پشت؟ لانە خان یەکێ لەو شتانەی کە حەتا لە سەنتەرە گەورەکانە وەکو مایۆ کلینیک کە بڵێن نەسیحەتی خەڵکەکەن کە ئازاری پشتیانە بێ مەساج کردنە مەساج کردن زیاتر لە ئازاری میکانیکیە دەوری هەیە تۆ ئەگەر خزانی دیسکە هەبێ بە هیچ جۆرێ کاریگەری نیە ئیسفادەی نیە چونکە ئەمە دەمارە و فشاری چۆتە سەر بەڵام لە ئازاری ماسولکەیە مەساج کردن بە تایبەتی deep massage یانی مەساجی قوڵ بۆ کەسێ لێی بزانێ زۆر زۆر کاریگەری هەیە چونکە ئەمە ئازاری ماسولکەیە ماسولکەیەکە گرژ بووە تۆ کە مەساجەکەی گرژ بوونەکە ناهێڵی و تەقانن شتێک هەیە پێوترێک chiropractic chiropractic ەکان ئیشیان تەقاندنی جومگەکانی پشتە. ئەمەش هەر لە ئازاری میکانیکیا زیاتر کاریگەری هەیە. بەڵام چ تەقاندنێکە؟ تەبعەن ئەو کەسانەی کە لە خاریج ئەو ئیشە ئەکەن چوار ساڵی ڕێک ئەخوێنن بۆی بۆ ئەوەی ئەنەتۆمی بە تەواوەتی بزانن شیکاری ئەم شوێنە چۆنە بۆی هەڵە نەکەن تیایا. ئەو تەقاندنە نییە کە لای ئێمە کەسێ ئەڵێ لە باپیرەوە بۆی ماوەتەوە چیتە بەر دەمی و ڕاو ئەکێشێ و ئەو یان هەر مناڵ لە تەمەنێکی زۆر مناڵی ببوورە ئاریە بینی یعنی هەر هەموو فەقەرەکانی هەست بە تەقانی هەر هەموو یەکەی ئەوە تەندروستە مناڵ بەو شێوازە لێ بکەی؟ بەخوا زۆر هەڵەیە چونکە تۆ تەقاندنێکی هەڵە لەوانەیە فەقیرە ئەو کەسە هەتا ماوە لە جێگایە بخەی یانی تەنها هەڵەیەک خۆ شەرت نییە لەوانەیە زۆر کەس بڵێ ڕۆشتم پشتم تەقان وەڵا زۆر باشم ڕاستە لەوانەیە ماسولکەکەی گرژ بووبێ بە تەقاندنەکە گرژیەکە نەمابێ بەڵام ئایا تۆ بیرت کردۆتەوە ئەگەر یەک جار لەو جارانە بە هەڵە بوو تەقێنن توشی هەتا ماوی لەسەر جێگا بی. دکتۆر ئەڤین ئەڵێ بڕبڕەکانی پشت لەم شکڵەن لەم شکڵەن هەر بەڕاستی بەڵێ ئێمە خۆی ئەڵێ بڵقێکی هەوا لە بەینیا دروست ئەبێ کە ئاوا ئەیتەقێنن یان زۆر جار ئەڵێ. نا هەر تەقاندنی هەموو تەقەیەک هەموو تەقەیەک کە لە هەر چ جومگەیەکا دروست بێ تەقاندنی غازە. غازە. بەڵێ غازی ئۆکسجین و نایترۆجینە ئەتەقێ تۆ بەو حەرەکەیە تەقاندنەکە غازەکە ئەتەقێنی یانی بڵقی غازەکە ئەتەقێنی. بۆچی هەست بە پشوویەک ئەکەی هەست بە ئەخر ئەوەیە مەوزوعەکەی ماسولکەکە مەسەلەن دەوری شلە بێتەوە ئەو شلیەیە هەست بە ئیسراحەتێکەی بەو تەقاندنە بەڵام دوایی ئەگەڕێتەوە یانی شتێکی باش نییە کە بیکەی بە عادەت و ها خەڵک هەیە ئەڵێ هەموو گیانم ئەتەقێنم من شتێکی باش نییە. خۆڵواسین ئەگەر ڕێگاکە ڕێگایەکی زانستی بێت و مەسەلەن بە پێی حاڵەتەکەش ئەگۆڕێ مەسەلەن لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێ فەرقەکە هەموو شتێ حەتا وەرزش کە پزیشکێ بۆو دانێ یان معالج طبیعیە بۆو دانێ ئەبێ بە پێی حاڵەتەکەو بێ مەسەلەن ئەزانێ بینی دیسکی بینی چ بڕبڕەیەک و بڕبڕەیەکە ئەبێ وەرزشێکە بۆ دانێ بۆ ئەوە باش بێ مەسەلەن مەرج نییە ئەو وەرزشەی بۆ لانە خان ئەبێ بۆ من ببێ ئەو هەڵەیە خەڵک زۆر تێ ئەکا مەسەلەن یەکی ئەبینێ ئەڵێ من ئازاری پشتم هەیە وەڵام من ئەم فترەیە ئەم وەرزشەم کردو تۆش بڕۆ بیکە سەیرەکە کە ئەوەی کە خراپتر ئەبێ باشتر نابێ مەوزوعەکە ئەوەیە بێ بە پێی حاڵەتەکە وەرزش دانرێت. باشە دکتۆر باسی خەوت کرد وتت هەم کاتژمێرەکانی خەو هەم لەگەڵ ئەوەشا ئەو شوێنەی کە لێی ئەخەوی ئەو نوێنەی کە ئێمە بەکاریێنین ئەمەش کاریگەریە بێ لەسەر پشت پێمان بڵێ بۆ نمونە با لەوەوە دەست پێ بکەین لەسەر عەرز بخەوین باشترە یاخود لەسەر سیسەم ئەو فەرقی نییە ئینجا ئەو دۆشەکەی کە بەکاری هێنین زۆر کەس هەیە دۆشەکێکی ئیسفنجی گەورەی تر وابزانم پێڵێن زەخت عالی و ئەوانە لەسەر ئەوە ئەخەوێ هەشە دۆشەکێکی لۆکەی بەکارهێناوە کامیان تەندروستترن ئەو سەرینانی کە بەکاریێنین ئەبێ سەرینەکە بەرز بێ نزم بێ چۆن بێت بۆی کە ئێمە ئازار بە بڕبڕەکانی پشت و بە ماسولکەکانمان نەگەین. بەڵێ خۆی بەگشتی بەگشتی بۆ سەرین مەسەلەن باشترە لە ڕووی زانستیەوە نە بەرز بێ نە نزم بێ نە ڕەق بێ نە نەرم بێ. یانی وەسەت بێ بۆ بۆ هەمان شێوەش ئەو شوێنەی لەسەری ئەخەوی ینی نەڕق بێ نەنەرم بێ ئەمە بەگشتی بەڵام خۆی لە ڕاستیە زۆربەی ئەم مینانەی کە دیعای بۆ ئەکرێ ئەم دۆشەکە ئاواییە ئەمە ئازاری پشناڵە ئەمانە ڕیکلامی بازرگانیە لە هەموو جیهانیشا هەیە ئەی نەک لە تەنها لای ئێمە لە هەموو جیهانە هەیە مەوزوعەکەش چییە؟ تۆ ئەبێ ئەو شتە هەڵی بژێری کە بۆ جەستەی خۆت باشە مەسەلەن ئەو تاقیکەرەوە چ پشتیەک چ دۆشەکێک کە تۆ لەسەری ئەخەوی شەو بەیانی هەڵەسی مورتاحی ئەوە بۆ تۆیە یعنی ئەتوانی شت بگۆڕی مجموعەیە بگۆڕی هەتا لەشێ چونکە لەشی خۆت پێت ئەڵێ یانی لەشی خۆتە پێت ئەڵێ بە هەمان شێوە ئێستا من زۆر کەس دەبینم ئەڵێ بەخوا دکتۆرە ئەم پشتێ سێوە ڕەقەشم پێیاوە کەچی هین هەر ئازاری شان و ملم و پشت ینی یان دۆشەکێ سەیرەکەی سعرێکی زۆر خەیاڵی پیاوە کەچی هەر ئازاری پشتەکەی بۆی نەبوو لەبەر ئەوەی کێشەکە لەوەیان نیە کێشەکە لەوەیە جەستەی تۆ لەگەڵ جەستەی یەکێکی فەرقی هەیە ئەبێ شتێ هەڵبژێری کە بۆ جەستەی خۆت ببێ نەک بە پێی دوای ڕیکلامی بازرگانی بکەوی. باشە دکتۆر زۆر بیستومانە عەمەلیاتی فەقەرات مەکە یانی هەڵناسیتەوە ئەم زۆر ئەم بۆچوونە باوە بۆ ئەوەندە ترس هەبێت لە ئەمە لێرەوە بچین لای چارەسەرەکان کە بە نەشتەرگەری چ کاتێک ئێوە بڕیارەدان نەشتەرگەری بڕبڕەی پشت بۆ نەخۆشێک ئەنجام بدەن بەڵام لای خۆمان ئەم شتە زۆر زۆر باوە یعنی زۆر باسەکرێت بەخوا مەیکە نەجاحەتی نییە ترسێک هەیە لە خەلای خەڵک. ئەنجامدانی نەشتەرگەری بڕبڕەکانی پشت. بەڵێ. ترسە چیە؟ بۆچی؟ خۆی لە ڕووی زانستیەوە دایما ئەڵێ هەموو ئازارێکی دەمار یعنی ئەگەر دروست بێ لە پشتە لەسانەوەی لەوانەیە نەشتەرگەری نەوێ سا دەی زۆر زۆر زەرورە یەکسەر بچی نەشتەرگەری بۆ بکەی. ئەو سێ حاڵەتەی کە زۆر زۆر گرنگە نەشتەرگەری بۆ بکەی چییە؟ یەکەمیان کاتێک کۆنترۆڵی میز و پیسایی لە دەسەی. دووەمیان کاتێک بەڵێ بە تەئکید دەوری هەیە. دووەمیان کاتێک کە واو لێیە ماسولکەکانی قاچت و ڕانە بێهێزە بێ هەستەکەی لە کاتی ڕۆشتنا ناتوانی باڵانس وەرگری و لە کاتێکا تووشی drop foot ەبی واتە قاچ کەوتن سەیرەکەی مەسەلەن زەلامەکە کاڕوا بە ڕێگایە قاچ فڕێ ئەیە ئەم سێ حاڵەتای emergency یعنی یەکسەر ئەبێ بە بە کتوپڕی بچی نەشتەرگەرێکە بکەی ئەمە زۆر زۆر گرنگە یەینە سەر حاڵەتەکانی کەی کە چ کاتێک پێویستە نەشتەرگەری بکە طبعا دوای پشکنینی نەخۆشەکە لە ڕووی کلینیکیەوە و لەگەڵیشیا سەیرکردنی ئەشیعەکانی ئەشعەی تەنوری طبعا MRI ەکەی بەپێی ئەوە قەرار ئەیرێ ئایا سڕی هەیە کۆنترۆڵی میز و پیسایەکە ئەتوانێ لەگەڵ ئازارەکەیا بگونجێ یان تەحەمولی ئازارەکەی ناکا بەوپێی حاڵەتەکە قەرار ئەیرێ ئایا نەشتەرگەری بۆ بکرێ یان نا بەڵام ئایا مەسەلەن ترس هەیە لە نەشتەرگەری وەکو هەموو نەشتەرگەرێکی کەش نەشتەرگەری پشت یعنی لەوانەیە زۆر زۆر سەرکەوتوو بێ لەوانەیە سەرکەوتوو نەبێ ینی هەموو هەموو پزیشکێک کە چارەخوازەیە بۆ لای پێی ئەڵێ ئەڵێ ئەم نەشتەرگەرەی تۆ 70% بۆ 80 لەوانەیە سەرکەوتوو بێ بۆ نمونە 10% بۆ مەسەلەن 20 بۆ 30 لەوانەیە سەرکەوتوو نەبێ ئەمە نسبێ چونکە تەنانەت پزیشکەکەش ناتوانێت بزانێ بە تەواوەتی گیان. ئەڵێم هیچ نەشتەرگەریەکیش نییە ئەمەلی 100% بەی بە نەخۆشەکە نەخێر بە عەکسەوە من دایمە بە هەموو نەخۆشێک ئەڵێم ئەڵێم ئەو کەسەی پێی وتی ئەم نەشتەرگەریە و یان ئەم دەرزیەی ئەیکەی یان ئەم شتەی کە ئەی خۆیت 100% چاک ئەکاتەوە بڕوا بکە ڕاست ناکا لەگەڵتا چونکە 100% لە زانستی پزیشکیان نییە. مەبەستەکەی من ئەوە بوو کە زۆر جار ئەڵێن کە هەڵناسیتەوە مەبەستم خوانەخواستە مەرگەکە نییە. ئەزام بەڵێ. مەبەستم ئەوەیە ئەوەیە وەکو پێشتر لێ نایەتەوە و ناتوانێ وەکو نەخێر بەی جۆرێ وانیە ئێستا لە گەنجێکا مەسەلەن ئەگەر دیسکێکی گەورەی هەبێ دیسکەکە خزانێکی گەورەی هەبێ لە گەنجا زۆر زۆر باشترە یەکسەر بچێ نەشتەرگەرێکە بکا چونکە لەو مەرحەلەیە کێشەکەی زۆر ئاسان حەلەکرێ بەڵام ئەگەر مەسەلەن نەشتەرگەرێکە نەکا لەوانەیە دوای فەترەیەکی کە کێشەی زۆر زیاتری بۆ دروست کا مەسەلەن کە وای لێ هات بێهێزی دروست کا لە ماسولکەکانیا نەشتەرگەریش بکات سوودی نابێ لەو حاڵەتە لە بەپێی حاڵەتەکە ئەبێ کاک ئاری بەڵام ئێمە وەکو من چکە اختصاصەکەم ئازار شکاندنە ینی پزیشکی ئازار شکاندنم مەسەلەن مجموعەی ڕێگا هەیە کە ئەتوانین بۆی بکەین بۆ کەسەکە بۆ ئەوەی یارمەتی بین بۆ ئەوەی بەبێ ئازار بژی ئەو کاتە کە بێ ئازاری نەما ئەتوانێ بچێ وەرزشێکی باش بکا و یعنی تایبەت بێ بەو کێشەی ئەوەوە کە وەرزشەکەی کرد ماسولکەکانی بەقوت کاتەوە و کاتە خزانەکەش کەمتر ئەبێتەوە و ئەتوانێ وەکو کەسێکی ئاسایی بژی. باشە دکتۆر تۆ لەگەڵ ئازار شکێنەکانە چی بە نەخۆشەکان ئەڵێی زۆر کەس هەیە بۆ ماوەیەکی دوور و درێژ ئازاری لە ئێسکەکانیا هەیە بەردەوام ڕاهاتووە ئازار شکێن بەکارەهێنێت. بەڵێ. ئەم ئازار شکێنانە ئەمە چارەسەرە یاخود نەخێر تۆ بێ بچی بە دوای ئەو خاڵەیە بگەڕێی کە وای لە تۆ کردووە کە ئەم ئازارەی دروست کردووە بە یەک جار کۆتایی پێ بێنی چونکە زۆر کەس هەیە من بیستوومە ئەڵێ ئەمڕۆ شتی قورسم هەڵگرتووە پشتم ئێشێ چوزانم بەشێکی تری جەستەم ئێشێ بینی ئەم ئازارە لەگەڵیا بەردەوامە و هەر ئەیگەڕێنێتەوە بۆ شتە قورسەی کە ئەو ڕۆژە هەڵی گرتووە ناچێ بە دوایا بچێ. قسەکەو زۆر زۆر تەواو لانە خان لەبەر ئەوەی ئێمە هەر بە وەکو کەلتور خەڵکانێکین زۆر ئیهتیمام بە تەندروستیمان ناین ینی سەیرەکی لە بە شوێنێکە وەکو کەلتور زۆر ئیهتیمام بە تەندروستیان خۆی هەموو ئازارێ سێ مانگ زیاتری خایەن دوای ئەوەی کە هۆکارەکەی لاچوو بوو مەسەلەن وەکو تۆوتە شتی قورسی هەڵگرتووە هۆکارەکە کە نەما مەفروزە لە ماوەی دوو سێ ڕۆژە و ئازاری پشتە و نەمێنێ لەبەرئەوەی ئەوە ئازارێکی ماسولکەیە ئەگەر لە دوو سێ ڕۆژەکە زیاتری خایان مەسەلەن بوو بە مانگێ بوو بە سێ مانگ ئەبێ بچی بزانی هۆکارەکەی چییە چونکە ئەوە بە تەئکید هۆکارێکی کەی هەیە شت قورس هەڵگرتنەکە نییە باشترین حەل بۆ ئازار ئەوەیە دوای هۆکارەکەی بگەڕێ لەبەر ئەوەی ئەگەر هۆکارەکەی حل نەکەی و ئازارە بە مستەمری ئەگەڕێتەوە. و لەوانەیە کێشەی زیاترە بۆ دروست سێ کە. حاڵەتەی باست کرد بۆ نەشتەرگەری ئەبێ بکرێ. بەڵێ یعنی ئەو سێ emergency حاڵەتە. و حاڵەتەکە بە پەلەیە. بەڵێ. بەدەر لەمانی تر ئەمانی تر هەیانە بە بێ دەرمان چارەسەر بکرێ بەس بە چارەسەری سروشتی؟ بەڵێ بە بەڵێ چارەسەری بە فیزیایی؟ تەئکید هەیە وەکو وتم بۆ بە. هەموو تەمەنێکیش ئەبێ؟ بەڵێ بۆ هەموو تەمەنێ ئەبێ بەڵێ ئێمە چونکە ئێستا حالیان یانی لەوەتی زانستی پزیشکی ئازار پەرەی سەندووە ڕێگای زۆر زۆر تازە هەیە بۆ چارەسەرکردنی ئازاری پشت مەسەلەن یەکێ لەوانە دەرزیکردنی epidural ە ئیتر caudal بێ transforaminal بێ ئەمانە نەوعی دەرزیکردنن بۆ پشت یەکسەر ئەچیتە لە ڕێگای سۆنەرەوە یاخود لە ڕێگای جیازی تیشکەوە C-arm ەوە ئەچیتە سەر ئەو دەمارەی کە کێشەکەی دروست کردووە و کۆمەڵێ دەرمان ئەڕێژی یعنی هەر لە ژێر چاودێری ئەو ئامێرانەیە ئەی نێری بۆ ئەو دەوری ئەو دەمارە هینەکە کەمەکەیتەوە فشارەکە کەمەکەیتەوە لەسەر دەمارەکە ئەوە ڕێگایەکیانە ڕێگایەکی کەمانەیە پێوترێ Racz catheter لەو کەسانەی کە هەندێک جار لەوانەیە نەشتەرگەریان کردبێت دوای ئەوەش هەر ئازارەکەیان ماوە ئەوە پێوترێ failed back syndrome ینی تۆ عملیاتەکە بە تەواوەتی بڵێن لەوا چێ جێی خۆی گرتبێ بەڵام ئازارەکە بڕێکی هەرماوە ڕێگایەکی کەمانەیە radio frequency یە ئەویش بۆ ئەو کەسانی کە کێشیان لە جومگەکەیا هەیە مەسەلەن ئێمە ئەوەمان باس نەکرد کە بەعزە جارێ سەوفانی جومگەکانی بڕبڕەی پشت ئازارە بۆ دروست دەکەن چۆن لە ئەژنۆیان سەوفان دروست دەبێ لەویاشا سەوفان دروست دەبێ ئەو radio frequency یعنی تۆ ئەو دەمارانە ئەسووتێنی کە دروستکەری ئازارن طبعا کە تۆ کەسەکە بێ ئازار بێ ئاسوودەترانە یعنی و بە free تر یعنی ئەتوانێ وەرزش کات. باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری من دوور لە ڕووی جەنابت و بینەران بەکارهێنانی پێڵاو ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر دروستبوون و یاخود زیان گەیاندن بە بڕبڕەکانی پشت خانمان هەیە پێڵاوی پاژنە بەرز بۆ ماوەی چەند کاژمێرێکی زۆر بەکارەهێنن ئەمانە تا چەند زیانیان هەیە؟ کاریگەریی زۆر زۆر خراپی هەیە لەبەر ئەوەی تۆ بەڵانسی لەشێ لەسەر قاچتە یانی تۆ کە قاچ لەژێر فشارا بێ وەستانە تێگەچێ مەسەلەن تۆ ماوەیەکی زۆر سەیرەکەی پێڵاوێکی بەرز لە پێ کردووە قاچە نامورتاحە بەڵانسی لەشێ کێشی لەشێ با ناهاوسەنگی تەوزیع ئەبێ ئەمانە هەمووی فشار دروست دەکەن لەسەر ماسولکەکان بەستەرەکان جومگەکەش هەم سەوفانی زووتر پێشوەختە و بۆ دروست دەکا هەم ماسولکەکانە گرژە بێ هەم بەستەرەکانە عەزێتی ئەگا بەو بەوەوە لەبەر ئەوە یەعنی باشترە ئەگەر تۆ بۆ موناسەبەیە نەبێ زیاتر ئەگەر لە وەختی دەوامی مابێ باشترە تۆ کالا یان پێڵاوێکی مریح بەکاربێنی بۆی زیان نەگەیەنی بە بڕبڕەی پشتە. دکتۆر هەڤین کەمال شا پزیشکی پسپۆڕی نەخۆشەکانی جومگە و بڕبڕەی پشت زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر سوپاس بۆ گیان ئێوە ماندوو سوپاس بۆ نەبی. ئەم دەرفەتە. دەستەکانت دەست خۆش خۆش بێت. دووبارە زۆر زۆر سوپاس بۆ سوپاس. تۆ.